الحمد لله رب العالمين والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين وعلى آله وصحبه ومن دعا بدعوته واهتدى بهديه إلى يوم الدين. السلام عليكم ورحمة الله. بەڕێزان خۆشحاڵین لە تەفسیری سوڕەتی التین بە خزمەتتان بگەمەوە بە مەبەستی ڕەزامەندی خوای گەورە و هیوادارم ئێوەی ئازیز سوودی لێ وەربگرن إن شاء الله. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والتين والزيتون وطور سينين وهذا البلد الأمين لقد خلقنا الإنسان في أحسن تقویم. بەڵێ خۆشەویستان، لە سەرەتای ئەو سوڕەتە وەکو لە چەندین سوڕەتی دیکەش خوای گەورە سبحانە وتعالی بە قەسەم دەست پێ دەکا. ئەوەی کە لێرەدا خوای گەورە سوێندی پێ دەخوا یەکەم جار دەفەرمی والتین والزیتون، واتە سوێند بە هەنجیر و هەروەها بە زەیتون. جا لێرەدا هەندێک لە مفەسیرین دەفەرموون واتە خوای گەورە هەر سوێن بەو دوو نەباتە دەخوا، بە هەنجیر و هەروەها بە زەیتون، یاخود بەو دوو میوەجاتە. دیارە مەسەلەی تین و زەیتون وەکو مەعلومە ئەگەر شی بکرێتەوە لایەنە طبیەکەی ئەو سوودانەی کەوا تێیدا دیارە زۆر زۆر سوودمەندن، بەڵام لەگەڵ ئەوەشدا کە ئایەتەکانی پاشترێ وطور سینین وهذا البلد الامین کە باس لە ئەو جێگایانە دەکا کە دابەزینی وەحی خوای گەورەی تێدا ڕوودا لە بۆ پێغەمبەرانی بەڕێز عەلەیهم الصلاة والسلام، لۆیە زۆربەی موفەسیرین دەفەرموون والتین والزیتون لێرەدا واتە سوێند بەو جێگایانەی کەوا هەنجیر و زەیتونی لێ شین دەبی، کە دیارە زیاتر ئیشارەتە بە ئەو جێگایە کە فەلەستین واللە اعلم کە زیاتر زەیتون لێ شین دەبی و هەنجیریش کە زیاتر لە منطقەی بلادی شامە. ئیتر بە گشتی باز لە بلاد و شام دەکەن و تین و زەیتون کە فەلەستینیش لە زمنی بلادی شامە، کە ئەوێن دەرێش ئەو جێگایەیەکەوە خوای گەورە سبحانە وتعالی وەحی لە بۆ عیسا دابەزان عەلەیهی سەڵات وەسەلام. کەواتە ئەوەی کە لێرەدا مەبەستە هەم وەکو والتین والزەیتون مەعلومە کە وەکو باسمان کرد کە دیارە لەناو هەموو میوەجاتەکانی دیکە بە تایبەتی ئەو دووە دیارە سوودیان یەکجار زۆرە لە بۆ ئادەمیزاد، و ئەوەی کە لێرەشدا مەقسوودە زیاتر خوای گەورە سوێند بە مەهابیتی وەحی دەخوا، کەواتە سوێند بەو جێگایانەی کەوا خوای گەورە وەحی تێدا دابەزاندێ لە بۆ پێغەمبەران، ئیتر سوێند بە ئەو جێگای کەوا هەنجیر و زەیتونی لێ شین دەبی کە بلاد الشامە، کە تێیدا خوای گەورە سبحانه وتعالی وەحی لە بۆ عیسا ڕەوان کرد علیه الصلاة والسلام. و سوێند بە طور سینین، کەواتە سوێند بە طور سینا کە ئەو جێگایە بوو خوای گەورە وەحی ڕەوان کرد لە بۆ موسا علیه الصلاة والسلام کە مەشهورە بە کەلیم الرحمن. و هەروها سوێند بە البلد الامین و هذا البلد الامین کە خوای گەورە سبحانه وتعالی ئیشارەت بە بەلەد الامین دەکا بە هذا، لەبەر ئەوەی خوای گەورە لە کاتی دابەزاندنی ئەو سوڕەتە لە بۆ رسول اللە صلی اللە علیه وسلم مەعلومە کە سوڕەتێکی مەکیە، لۆیە ئیشارەت بە هذا دەکا لە بۆ مەکەی پیرۆز، ئەوجا سوێندی پێدەخوا، سوێند بەو جێگای کەوە البلد الامینە، کەواتە ئەو شارەی کەوە شاری ئارام و بێترسە کە مەکەی پیرۆزە، کە مەعلومە لەوێن دەرێش خوای گەورە وەحی ڕەوان کرد لە بۆ خاتم الانبیاء والمرسلین کە محمد المصطفی صلی اللە علیه وسلم. کەواتە لێرەدا خوای گەورە سوێند بەو سێ جێگا پیرۆزە دەخواتن کەوا جێگای دابەزینی وەحینە لە بۆ سێ پێغەمبەری بەڕێز علیهم الصلاة والسلام کە هەر سێکیان لە ئولو العزمن. ئەوجا دیارە ئیشارەتدان یاخود سوێند خواردن بە ئەو جێگایانەی کە وەحی تێدا دابەزێ کەواتە ئیشارەتدانە یاخود باسکردنە لە بۆ گەورەیی و شەڕەفی ئەو وەحیەی کەوا خوای گەورە دایبەزاندێ لە بۆ ئەو پێغەمبەرە بەڕێزانە، کەوا وەکو ڕێزلێنانە کە لە بۆ جنسی بەنی ئادەم کە خوای گەورە لە ناو هەموو مەخلوقین ڕێزی لێنایە بۆی کەوا تایبەتی کردیە بە ناردنی پێغەمبەران، کەوا دەلالەتە لەسەر ئەو پەڕی فەزڵ و ڕەحمەتی خوای گەورە و ئەو پەڕی ڕێزلێنانی خوای گەورە لە بۆ ئەو جنسە کەوا جنسی بەنی ئادەمە. ئەوجا دەفەرمی. ئەو وەحیە کە هاتیە لۆ چێ هاتیە کە سێ نەموزەجی لێرە باس کردیە لە بۆ عیسا لە بۆ موسا لە بۆ محمد المصطفی علیهم الصلاة والسلام لە ڕێگای ئەو سێ پێغەمبەرە بەڕێزە کەوا سێ نەموزەجن لە نەموزەجی ئەو کۆمەڵە زۆرەی پێغەمبەران علیهم الصلاة والسلام کە لە ڕێگای ئەوانەوە وەحی لە بۆ بەنی ئادەم هاتی ئەو بەنی ئادەمەی کەوا خوای گەورە خەڵقی کردیە لقد خلقنا الانسان فی احسن تقویم جا دیارە ئەو ئایەتە هەر المقسم بهیشە کەواتە سوێند بەو سێ ئایەتەی پێشترێ ئەوە خوای گەورە دەفەرمیتن بەلامی تەوکیدی قەسەمیش بەقەدی تەحقیق ئینسانمان خەلق کردو بەدیمان هێنا فی احسن تقویم واتە لە جوانترین شێوەدا لە جوانترین شێوەدا کەواتە وە مەعلومیشە لێرە و لە چەندین جێگای کە لە قورئانی پیرۆز کە خوای گەورە سبحانە وتعالی سوێند بە شتێک دەخوا لەسەر ئەو قەزیەی کەوا سوێندی لۆ دەخوا واتە القسم والمقسم به عیلاقەیەکی زۆر هەیە لە نێوان قەسەم و مقسم بهیەکە لێرەدا خوای گەورە سبحانە وتعالی کە ئەو کە وەحی ناردیە لە لە بۆ ئەو سێ پێغەمبەرە بەڕێزە لە بۆ ئەو ئینسانەی کەوا لە ئەسڵەوە خوای گەورە خەڵقی کردێ لە جوانترین شێوەدا لە جوانترین شێوەدا ئەو خیلقەتە جوانە ئەو خیلقەتە جوانە نەوەک خیلقەتی جوان بەڵکو ئەو جوانترین خیلقەتەی کەوا خوای گەورە ئەو ئینسانەی لە نێوان هەموو مەخلوقات جوانترین شێوەی بە ئەو ئینسانە بەخشیە جوانترین شێوە ئەو ئینسانی کەوا قابلیەتی وەرگرتنی عیلم و قابلیەتی تێگەیشتنی هەیە و تەمیزی پێکردە لە ناو هەموو مەخلوقین بۆی کەوا عەقلی پێبەخشیە ئەو ئینسانەی کەوا لە ناو هەموو مەخلوقین خوای گەورە نوتقی پێبەخشیە کە دەتوانی ئەوەی کە لە ناو دڵ و دەروونیتی بەیانی بکا، ئیتر ئەو ئینسانە تەواو نابی و کامل نابیتن هەتا وەکو بە وەحیی خوای گەورە نەبی سبحانە وتعالی، کەوا ئەو وەحیەی وەکو لە سوڕەتی الاعراف خوای گەورە دەفەرمی ولو شئنا لرفعناه بها، کە وەحی هاتیە بە تایبەتی کە لەوێندەرێ باس لە قورئانی پیرۆزە کەوا ئەو قورئانە هاتیە ئەو ئینسانەی بەرز بکاتەوە، کەواتە ئەو ئینسانەی. کەوا بە قەسەمەن بەو سێ قەسەمەی کە لە پێشەوە هات لە جوانترین شێوەدا خوای گەورە خەڵقی کردیە، بەڵام ئەو ئینسانەی کەوا لە جوانترین شێوەدا خوای گەورە خەڵقی کردیە زۆر موحتاجە و زۆر ناقصە ئەگەر بێت و بە وەحی خوای گەورە بەو پەیامەی کەوا بە پێغەمبەرانی بەخشی ئەو ئینسانە خۆی نەڕازێنتەوە پێ بەرز نەبیتەوە ئەوا لۆیە لە پاشەوە یەکسەر دەفەرموێ ثم رددناه اسفل سافلین بەڕاستی ئەو ئینسانەی کەوا لە ئەحسەنی تەقویم خوای گەورە خەڵقی کردیە و هەروەها ئەو پەیامەی کەوا لە ڕێگای پێغەمبەران لە بۆی ناردیە ئەو ئینسانە کاتێک کەوا شاد دەبیتەوە و ئاشنا دەبیتن بەو پەیام و بەو وەحیەی کە لە ڕێگای پێغەمبەرانەوە خوای گەورە لە بۆ ڕەوان کردیە ئەوە بەڕاستی ئەو ئینسانەیە کەوا دەبیتە فعلا جێگای فەخر و شانازی لە نێو هەموو مەخلوقاتی خوای گەورە کە خوای گەورە ڕێزی لێنایە و لە جوانترین خیلقەتەوە خەڵقی کردیە بەڵام ئەگەر بێت و قەدر و قیمەتی خۆی نەزانی و هەروەها بەو وەزیفەیە هەڵنەستی کەوا خوای گەورە لە ڕێگای وەحیەوە پێی ڕادەگەینی کە لەبەرچی خەڵقی کردیە ئەوا دیارە ئەو ئینسانە ئەگەرچی لە ئەحسەنی تەقویمیش خەڵق کرایە بەڵام دەگەڕێتەوە لە بۆ اسفل سافلین واتە نزمترینی نزمەکان نزمترینی نزمەکان کەواتە بەو شێوەیە واللە اعلم ڕەبت لە بەینی ئەو چار ئایەتەی ئەو پێنج ئایەتەی بیدایەت دەکرێتن واللە اعلم ئەو ئینسانەی لە جوانترین خیلقەت خوای گەورە خەڵقی کردیە ئەوە وەحیشی لۆ ڕەوان کردیە لەلایەنی خوای گەورەوە بە واستەی پێغەمبەران علیهم الصلاة والسلام تاوەکو ئەو ئینسانەی پێ کامل ببیتن کەوا لە ئەحسەنی تەقویم خەڵق کرایە بەڵام ئەگەر کەسێ قەدر و قیمەتی خۆی نەزانی پشت لەو وەحیەی بکا کەوا خوای گەورە لەبۆ ڕەوان کردیە ئەوا دەگەڕێتەوە بۆ ئەسفەلە سافلین خراپترین و نزمترینی نزمەکان لەناو مەخلوقات کە بەڕاستی ئەو ئینسانە ئەگەر ئەو ئەو هەموو کەرامەت و ڕێزلێنانەی کە لەلایەن خوای گەورەوە بە تایبەتی کە تایبەتی کردیە بە وەحی خۆی ئەگەر قەدر و قیمەتی خۆی نەزانی ئەوا دەگەڕێتەوە نزمترینی نزمین نزمەکان لەناو هەموو مەخلوقات و هەروەها بەو شێوەش ثم رددناه اسفل سافلین دەفەرمی ئەوا دەیگێڕینەوە لە بۆ نزمترین جێگا کەوا جەهەنەمە خوا پەنامان بداتن لەبەرئەوەی جەهەنەم لە زم لە نزمترین جێگایە. بە عەکسی بەهەشت کەوا لە بەرزترین جێگایە کە لە ژێر عەرشی خوای گەورەیە سبحانه وتعالی، ئیتر لە ئەسڵەوە خوای گەورە کە ئەو ئینسانەی خەلق کردە فی احسن تقویم، لە کاتێکدا کەوا ئەو وەحیە ئیلاهیە وەردەگریتن لە ڕێگای پێغەمبەرانەوە خۆی دەڕازێنتەوە خۆی پێ بەرز دەکاتەوە بە ئیزنی خوای گەورە بەو وەحیەی کەوا خوای گەورە پێی بەخشیە ئیتر بەرز دەبیتەوە الی اعلی علیین ئەوا خوای گەورە بەهەشتی پێ دەبەخشیتن کەوا لەژێر عەرشی خۆیتی، بەڵام ئەگەر قەدر و قیمەتی ئەو وەحیە و قەدر و قیمەتی خۆی نەزانی ئەوا دەگێڕدرێتەوە لە بۆ اسفل سافلین کەوا جەهەنەمە نزمترینی هەموو نزمەکانە خوا پەنامان بدا. دیارە ثم رددناه اسفل سافلین هەندێک لە مفسرین بەوەشیان لێکدایتەوە کەوە ئەو ئینسانە لە دوای ئەوەی کەوا لە ئەحسەنی تەقویم خوای گەورە خەڵقی کردیە، بەڵام سوننەتی خوای گەورە وایە کەوا ئەو جوانیە و ئەو خیلقەتە جوانە هەتا سەر نابیتن بەڵکو دەگێڕدرێتەوە لە بۆ پیری الی ارذل العمر، کەواتە لێردا بەو شێوەیان لێکدایتەوە جا هەتاوەکو ئیمامی شەنقیطی لە اضواء البیان کاتێک کەوا باس لەو ئایەتە دەکاتن ثم رددناه اسفل سافلین دەفەرمی ئەوە بەڵێ ئینسانە لە جوانترین خلقەت خوای گەورە خەڵق کردێ بەڵام کە قەدر و بەڵام پاشەوەی کەوا تەمەنی بەسەردا دەڕوا ئەوجا دەگەڕێتەوە بۆ ارذل العمر خراپترینی عومرەکان الا الذین آمنوا وعملوا الصالحات الا ئەوان نەبی کاتێک کەوا تەمەنیشیان بەسەر دەچی کاتێک کەوا ئیختیاریش دەبن و پیریش دەبن بەڵام هەر ناسنەوە اسفل سافلین لەبەرئەوەی لۆیە لە پاشەوە دەفەرموێ الا الذین ئیستثنایە ئەوان کە پیریش دەبن ناسنە ڕیزی نزمترینی نزمەکان بە تایبەتی کە ئەویان زیاتر ئیمام شەنقیط تەرکیز لەسەوەی دەکات دەڵێ بە تەجروبەی خۆم چەندین کەسم دیت ئەوانەی کەوا بە تایبەتی حافزی قورئانی پیرۆزن لەگەڵ ئەوەش کەوا تەمەنیان دەگاتە نزیکەی 100 و یاخود ئیوا بازکە کەوا تەجاوزیش کردبی لە 100 دەفەرمی لەگەڵ ئەوەش کە ئەو تەمەنە گەورەی هەیە ئەوجا لەلایەنی عەقلیەوە لەلایەنی تێگەیشتنەوە لەو پەڕی هوشیاریدانە بەڵکو دەفەرمی بەخۆم دیتیتم کەوا لە لە تەمەنی نزیکی 100 ساڵی دیتیتم کەوا کەسێک کە حافزی قورئانە ئەوجا هەر بەردەوام بووە لە تەعلیمی عیلم کەواتە نەوەک هەر با بڵێین مستەوای عەقلی دابەزی بەڵکو ڕۆژ لە ڕۆژ ئەو ئەو دڵ و دەروونەی کەوا ئاو درا بە قورئانی پیرۆز زیاتر خوای گەورە عیلمی پێ بەخشیە و بەردەوام بووە لە تەدریسی عیلم کە ئەو بە تەجروبەی خۆی چەند کەسێک باس دەکاتن واللە اعلم ئیتر کە فی احسن تقویم وەکو باسمان کرد کە خوای گەورە لە جوانترین خلقەتدا خەڵقی کردێ پاشان دەیگێڕینەوە وەکو وتمان بە لە بۆ اسفل سافلین کە ئەگەر بە جەهەنەم لێک بدەینەوە عەینی دەفەرمی الا الذین آمنوا وعملوا الصالحات کەواتە دەگێڕدرێتەوە لە بۆ نزمترینی نزمەکان ئیلا ئەو کەسانە نەبن کەوا ئیمانیان هینا بەو وەحیەی کەوا خوای گەورە ڕەوانەی کردێ وەکو لە سێ ئایەتی یەکەمدا ئیشاڕەتی پێ کرد ئیلا ئەو کەسانەی ئیمانیان بەو وەحیە هینایە و کردەوەی چاکیان کردیە ئەوانە ناچن ناگێڕدرێنەوە لە بۆ اسفل سافلین بەڵکو خوای گەورە بەرزیان دەکاتەوە لە بۆ اعلی علیین کەوا بەهەشتی پان و بەرینە کە تێیدا لەوێندەرێ فلهم اجر غیر ممنون کە لەوێندەرێ لەبۆیان ئامادە کرایە ئەجر و پاداشتێکی نەبڕاوە. کەواتە ئەو ئینسان لە احسن تقویم خەڵق کرا ئەگەر بێتو ئەو وەحیە وەربگری کەوا خوای گەورە لە ڕێگای پێغەمبەران لۆ ڕەوان کرا ئەوە لەبۆ اعلی علیین کە لەوێندەرێ ئەجر و پاداشتێکی نەبڕاوە چاوەڕوانی دەکا. فما یکذبک بعد بالدین. جا خوای گەورە سبحانە وتعالی دەفەرمی، جا لە پاش زانینی ئەو حەقائیقانە چ شتێک هەیە وات لێ بکا کەوا ڕۆژی قیامەت بە درۆ بزانی؟ کەواتە ئایا بیر لە خۆت بکەوە کە لە احسن تقویم خوای گەورە خەڵقی کردی وە هەروا بیر لەو هەموو بوونەوەرە بکەوە و بیر لەو مهابطی وەحی بکەوە وەکو لە سێ ئایەتی یەکەم خوای گەورە ئیشاڕەتی پێ کرد ئەو وەحیەی کەوا خوای گەورە ڕەوانی کردیە ئایا ئەو وەحیە موتابق نیە لەگەڵ ئەو بوونەوەرە و ئایا ئەو وەحیە نەهاتیە کەوا ئەو ئینسانە پێ بەرز بیتەوە؟ ئایا لە دوای ئەوەی کەوا ئەو هەموو ئایاتی کەونی کە لە ضمنی وەش بە خۆت ئایەتێش لە ئایەتە کەونیەکان کە بەڵگەیە لەسەر دلالەت بەڵگەیە لەسەر عەزەمەتی خوای گەورە و وە هەروا ئەو وەحیەی لەلایەن پێغەمبەرانەوە هاتیە ئایا بەڵگە نیە لەسەر ئەوەی کەوا ڕۆژی قیامەت هەیە هەر وەکو بە لە لە خلالی وەحی خوای گەورە ئەدی باشە پێی لە بۆی باس نەکردینە کەنگ و وەزیفەیەکتان هەیە و هەروا قیامەتیش چاوەڕوانتان دەکا ئیتر چ شتێک وات لێ دەکا کەوا ڕۆژی قیامەت بە درۆ بزانی الیس اللە باحکم الحاکمین ئەدی باشە خوای گەورە سبحانە وتعالی لە هەموو لە هەموو فەرمانڕەوایەک فەرمانڕەواتر نییە؟ ئایا لە هەموو فەرمانڕەوایەک دادوەرتر نییە، حەکیمتر نییە؟ کەواتە هەر لە هەر لە مەخلوقاتی خوای گەورە تەمەشاکە، لە خلالی وەحی خوای گەورە بیر بکەوە، ئەو خودایەی کەوا حاکمە و حیکمەتیشی هەیە، خوای گەورە حاکمە و حیکمەتیشی هەیە، ئایا حاکمێتی خوای گەورە و حیکمەتی خوای گەورە ئەوەی لێ دەوەشێتەوە کەوا ئەو دونیایە بەو شێوەی بەردەوام بی و هیچ هیچ لێپرسینەوەیەک و زیندی بوونەوەیەک نەبی لە دوای ئەو ژیانی دونیایە؟ دیارە ئەوە بەڕاستی تێک ناکاتەوە لەگەڵ حاکمێتی و لەگەڵ حیکمەتی خوای گەورە سبحانە وتعالی، ئیتر چ شتێک وات لێ دەکا کەوا ئەو ڕۆژی قیامەتەی بە درۆ بزانی مەگەر شەیتانی مەلعون نەبی وە یاخود نەفس و هەوا و ئارەزوو، خوای گەورە پەنامان بدا. سبحان ربک رب العزة عما یصفون وسلام علی المرسلین والحمد للە رب العالمین.